ڕووەکی دڕکاوی سوارۆ گەورەترین جۆرەکانی سبێرە لە وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا، ئەوەی پێناسەی بیابانی سنۆرا دەکات و لە جیهانیشدا ناسراوە. ئەم ڕووەکە زەبەلاحە کە بەرزیەکەی دەگاتە 18 مەتر لە زۆربەی درەختەکان بەرزترە. ڕووەکی سوارۆی مەزن بە ستوونی بڕبڕەی پارێزەر داپۆشراوە و زۆر جاریش بە پاسەوانی باشووری ڕۆژئاوا ناودەبرێت. بەڵام سەیرەکە لەوەدایە ڕەگی ئەم ڕووەکە بە قووڵایی 15 سانتیمەتر لە نێو خاکدایە. ڕەگەکانی لە قووڵاییدا نین، بەڵام تۆڕێکی گەورەی ڕەگەکانی وان لە ژێر پێماندا و هەتا بەرزی ڕووەکەکە زیاد بکات، ڕەگەکان فراوانتر دەبن. ئێمە لەسەر ڕەگەکانی ئەم دوو ڕووەکە گەورەیە وەستاوین. بۆ ئەوەی بەرزی ڕووەکەکە 3.8 سانتیمەتر زیاد بکا، ڕەنگە پێویستی بە 10 ساڵ هەبێت. بەرزی زۆربەی ڕووەکی سوارۆ دەگاتە 35 بۆ 40 پێ، کە بە ئەندازەی باڵەخانەیەکی سێ بۆ چوار نهۆمییە. ڕەنگە زیاتریش گەشە بکات، بەڵام بەرزایەکەی لەو ئاستەدا ڕادەوەستێت. ئەمریکاییە ڕەسەنەکان زۆر بە ڕێزەوە دەڕواننە ڕووەکی سوارۆ. بەرپرسانی پارکەکە و هاوڵاتیان ئەوپەڕی پارێزگاری لەم ڕووەکە سومبولییە دەکەن، جا ئەگەر کەسێک ڕووەکێک لەوانە ببڕێتەوە غەرامە دەکرێت یان ئەگەری زیندانی هەیە. ڕووەکی سوارۆ لە بەهاردا گوڵی زەرد و سپی دەگرێت و لە هاویندا میوەیەکی سوور. گوڵ و بەری ڕووەکەکە دەخورێن. بەرپرسانی پارکی نیشتیمانی سوارۆ دەڵێن شلەی ناو میوەکەی ڕەنگە خەڵک نەخۆش بخات، بەڵام ئاژەڵ دەتوانێت بە سەلامەتی بیخوات. جۆرەکانی تری ڕووەکی سوارۆ لە خواردنەکانی خۆجێیدا بەدی دەکرێن. سوبێری جۆری ئۆپانچس تەنها جۆرێکە کە دەتوانێت گەڵاکەی و میوەکەی بخۆیت. زۆرێک لە خەڵکان بەتایبەتی گەڵا ساواکان خاوێن دەکەن و قاچ قاچیان دەکەن و وەک فاسۆلیای سەوز لە ڕۆندا سووری دەکەنەوە و پێی دەڵێن نۆپەلیتۆس. یەکێک لە چێشتخانەکانی شاری توسان لە ئەریزۆنا گەڵای سوبێری سوورەوەکراو لەگەڵ ساسی سیر پێشکەش دەکەن و تامی باینجان دەدات، هاوکات گوڵی ناسکی ڕووەکی سوبێر هاوڵاتیانی ناوچەکە شیرینی لێ دروست دەکەن، هەروەها جەلی و تەنانەت شەرابیش. ڕووەکی سوارۆ واتا سوبێر لە باشووری ڕۆژئاوای ئەمریکا زۆر ناودارە و ساڵانە چەندان ملیۆن بۆ بینینی سەردانی ئەو هەرێمە دەکەن.